ڕاستییە منە مەوێت ئەوە بە هاون نیشتیمانیانی خۆشەویستم لە سەررجەم لە کوردستان بە شێوەیەکی گشتی وە بە تایبەتی لە ناوچە جەناکۆکەکان بەم کە بڵێم کە زۆر گرنگە هاوڵاتیان بڕۆن دەنگی خۆیان بدەن ئەگەر هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەیانەوەێ دۆخێکی جیاواز لەوەی ئێستا بێتەکایەوە لە پەیوەندی نێوان هەرێم و بەغا لە هەموو ئەو نەهامەتیانی بەسەر خەڵکی کوردستانە هاتووە لە دروستکردنەوەی تەوازن لە بینی هەرێمی کوردستان و بەغا بەڕاستی پێویستەکات چند دەنگ بن هەم ئەرکی نیشتیمانی خۆیان جێبەجێ بکەن لەم پرۆسەیە کە 4 ساڵ جارێکە لەم 4 ساڵەیە ڕەنگڕێژی خەریتەی سیاسی لە هەرێمی کوردستان و ڕەنگڕێژی خەریتەی سیاسی کورد لە بەغداکە و کار بکەن بۆ ئەوەی گۆڕانکاری لە ڕێگەی دەنگەکانیانەوە بێتەکایەوە. ڕاستە خەڵک ڕەنگە ناومێدە لە دەسەڵات و حکومڕانی لە هەرێمی کوردستان، بەڵام ئەم ناومێدیە ئەبێت زیاتر پاڵنەرمان بێ بۆ ئەوی بە جۆش و خرۆشەوە بڕۆین دەنگ بین بەو هیوایی بتوانین بەدانگەکانمان گۆڕانکاری ئیجابی لە هەرێمی کوردستان بینینەکایەوە. و بە تایبەتی پەیامێکی تایبەتم بۆ دەنگدەرانی کورد هەیە لە ناوچە جەناکۆکەکان و بە تایبەتی تریش کەرکووک کە زۆر گرنگە بە حەماسەوە بچن بۆ سەر سندوقەکانی دەنگدان. ڕاستە لە ماوەی ڕابردوو ئەو دەسەڵاتی کە حاکم بوو لە ناوچە جەناکۆکەکان و ئەوەشی کە ئێستا حاکمە لە ناوچە جەناکۆکەکان هەردوو لایەن کەمتەرخەم بوون لە جێبەجێکردنی ئەرک و داواکاری، یعنی ئەو داوا و مافانەی کە خەڵکی ئەو ناوچانە هەیان بوو، بەڵام بە دەنگدانی ئەوان ئەتوانین دۆخی ئەو ناوچانە ئاسایی بکەینەوە و بەدڵنیاییەوە لە قۆناغی داهاتوو کاری لە پێشینەوەی هەمومان بریتیە بێت لە ئاساییکردنەوەی دۆخی ناوچە جەناکۆکەکان. بۆیە داوایان لێکەم بچن بۆ دەنگدان. دەنگدانیان زۆر زۆر گرنگە بۆ ئەوەی دەنگی کورد لە چاو پێکاتەکانی تری عێراق کەمتر نەبێت لەو ناوچانە. ئەوەتان لەبیر بێ سنەکانی لوبنان وەکو لە بەرنامەکەی کێنەنیش باسم کرد لە چەند ڕۆژی ڕابردوو زۆر بە کەمی بەشداریان لە دەنگدانە کرد لە لوبنان بە پێچەوانەوە پێکاتەی شیعە زۆر بە حەماسەوە بەشداری دەنگدانیان کرد. ئێستا سنە پەشیمانن لەوێ. بۆیە داوایان لێکەم بچنە سەر سندۆخەکانی دەنگدان و دەنگی خۆیان بدەن. دەنگ بدەن بۆ هێنانەکەی ڕۆژگارێکی باشتر.